ئێرە گوندی گێژەکانی نێوان قەزای کەلار و ناحیەی جەلەولایە. سەرجەم دانیشتوانەکەی گەرچی عەرەبن، بەڵام زۆربەیان زمانی کوردی دەزانن و بەشێکی زۆریشیان جلی کوردی دەپۆشن. تێکەڵاوبوونی دانیشتوانی ئەم گوندە لەگەڵ کورددا بۆ نزیکەی 100 ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە، کاتێک باوباپیرانیان ژنیان لە کورد خواستووە و لەگەڵ کورددا تێکەڵ بوون و ئەم گوندەیان بە دیاری پێدراوە. باوکم کە ئەو کاتەی کە وەزع خۆش بووە لە حەزی منی ویستی بگەڕێتەوە بۆ زاجاف، وەکو داوبۆ ئەو کاتە نایب بوو، وەکو داوبۆ، وەکو حەمە سەعیبە و وەکو وەچەکانی تریان حەزیان نەکردووە باوکم بڕۆ. وتویانە سێ حوسێن ئێمە بە هیچ شێوەیە ڕازی نین تۆ بڕۆی، ئێمە تازە پێکەوە ئەژین، ئەگەر مەسەلەی شوێنیش ئەڵێی شوێنم نییە، ئەوە ئێمە دێ گێژەکان مڵکی ئێمەیە، هەر بە هەدیە پێشکەشیەکەین بە تۆ. ئەم گوندە لە 70 ماڵ و 600 کەس پێکهاتووە، تێکەڵاوبوونیان لەگەڵ کوردا گەیشتووەتە ئاستی ژن و ژنخوازی. وەڵاهی ئێمە بە نسبەت لەگەڵ هەموو هۆز و تیرەکانی دراوسێ و هاوسێ و قەومایەتی و کەسوکاتی عەلاقاتمان زۆر زۆر ئاشتی و خۆشەویستیە، هاوسایەتیە. دوای ئەوەیش ژنمان خواستەوە بە حوکمی یعنی خزمایەتی لەگەڵ بەرزەنجە لەولاوە دەستمان پێکردە و تشتەکە هەروە گەشەی کردە و زیای کردە. دوای ئەوەش تقریبا تاکو ئێستا 14مان لێیان هێناوە هەر بنەماڵەی خۆمان و حەوتمانش داوەتە ئەوان حازریان. پەیوەندی نێوان کورد و عەرەبەکانی گێژەکان هێندە پەیوەندییەکی توندوتۆڵە، تا ئێستا بچووکترین گرفتی ئەمنی لەم گوندەدا ڕووی نەداوە، هەروەک ئەو کوردانەش کە لە نێو ئەم گوندەدا دەژین بۆچوونی خۆیان هەیە. یەعنی خسوسەن ئەمان یەعنی وەک ئەوە نییە بێژی کە عارەبێ لە خوارە تاساتی ئەمە خۆم چۆن جیلیان هە لە ناو کورد دانیشتنە و لە ناو کورد بوونە، یەعنی ئەوە ناکەین ئێمە کە بێژین ئیستا لە شوێنێکی ناو عەرەب دانیشتین، واللە یەعنی وانە خۆیان ئەتا جیلە یەعنی قەدیمەکان کورد عەرەبی قسە کەن سامان گشتیان هەر کوردی تەکەن قساکەن. گوندی گێژەکان قوتابخانەی تێدایە و قوتابخانەکەی سەر بە وەزارەتی پەروەردەی کوردستانە، بە زمانی کوردی دەخوێنن و زۆربەی خوێندکارە عەرەبەکانیش کوردی دەزانن. هەر وە کوردی قسە کەین لە مەکتەب و مامۆستاکانمان و گشتی دەرس کوردیمان هەیە و دەرسەکانمان وە کوردی خوێنین. بژێوی دانیشتوانی گێژەکان لەسەر ئاژەڵداری و باخداری و کشتوکاڵە و ساڵانە بڕێکی زۆر بەروبوومی کشتوکاڵی ڕەوانەی بازاڕەکانی هەرێمی کوردستان دەکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گێژەکان.